هەڵبژاردنە ئینتیخاباتە سەرۆکت وا دەردەچی هەموویان ئاگادار کە. پفی. ئەلو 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 یەک دوو یەک دوو یەک دوو سێ چار پێنج شەش حەفت هەشت نۆ دە هەتا 45 کاکە ئاگاداربن برام دەرچوون هەیە یەڵە بە پەلە دەی. زیکۆ زیکۆ خوایە گیان ئەی دروستکەری هەموو لایەک ئەی پشت و پەنای هەموو هەژارەکان دوعایەکی دەکەم لۆ خاتری فەرمانبەران لە بۆ خاتری نەخۆشەکان لە بۆ خاتری مردیەکان لۆ خاتری زیندیەکان لۆ خاتری ژنە حامیلەکان لە بۆ خاتری قەیرە کچەکان لە بۆ خاتری قەیرە پیاوەکان تخوا خوایە تخوا دوعایەکی دەکەم لێم قبول بکەی ئینشاڵڵا ئەو سەبەتەی من پڕ دەبی لە خێر و بەرەکەتی تو دونێ ئیشم کردی سەرەفتە تاحمە نەبوو تخوا ئەوڕۆ وەکی دونێ نەبی ئەوڕۆ وەکی سبێنێ بی بەلکو ئێ لۆ خۆمان دەردەچین ئەو فەقیر و هەژارانە بەلکو لۆ خۆم قەسرەکی دەکەم وەکی ئەو عالەمەی دەبمە پیاو خوایە گیان ئامین رب العالمین. مامە گیان بەخێر بێ بەقوربانت بم وەرە با سەر افتتاحێکی بکەم بەس دەنگەکم بدێ بەقوربانت بم. ناوەڵا وەرە با ئەمن دوعایەکت لۆ بکەم. دەی چیە؟ ڕەبی خوایە ئەوەندەی عەقڵ بدێ ئەوەندەی عەقڵ بدێ بەشی ماڵ و منداڵی خۆشی وەی بکا. بەقوربانی جدت بم خارە بەس دەنگم بدێ خودات وەکیل بی زەنگینت دەکەم ئەمن متاکدم یەک فیشەکت پێ نەمایە پاش سەعات دوازدەی شەوێ ناتانی پێست بەرەتی بکەی وەڵاهی بەس دەرچم لەو جێیە لەو هەرامەی دەرچم. شەرەفم وەتان لێ دەکەم دەیکەمە بیکەسی طططططططططط قازیفە خودا عالیمە وەل لێ دەکەم وەل لێ دەکەم نیە ئەو ژنانە حەمرە ووی حەموو لە بۆت بێت وەل لێ دەکەم لە خاتری مەولودی پێخەمبەری حەموو ماجێ دوو مندارت بی عالەم مەعمەل مریشی هەیە وەل لێ دەکەمە تو مەعمەل من مەعمەل مندارت هەبی بە قوربان من بەس برێ یەس ئەوە ئەوە ئەوەم بدێ ئەوە چیە ئەوە بەس چیە سەحەکە یەس پلیز I love you. ئەی ئەگەر نەیدەم؟ وەڵاهی دەبی هەر بدەی بلا مەعنا. کێ بدا کورە؟ کورە چازام دەرم دەنگم بدێ دەنگ بە قوربانت بدەم. کورە دەبڕە. نەوتی بێ غەل و غەش نەوتی هەستی نەوتی خۆمان نەوتی خۆمان. کورە وەرە خارە نەفتی مەکرە کاکە وڵات حەمووی نەفتە ئەتوو دەبی نەفتی بفرۆشی نابی نەفتی بکڕی خودا عالیمە بەس دەرسم حەموو مالەک و بیرەکی نەفتی لەبۆ دادەنێم ئەنگۆ وڵات دەبی بفرۆشی نابی بکڕی. زیکۆ کورە زیکۆ یەڵا. پارە بە دەنگ پارە بە دەنگ دەنگی پیاو وەردەگرم دەنگی ژنان وەردەگرم دەنگی شەمولێ وەردەگرم دەنگی منداران دەنگی مردیان دەنگی زیندیان وەرە ئێرە پارە بە دەنگی ئاوارەکان پارە بە دەنگی مردیەکان وەردەگرین برای من پارە بە دەنگی مادە 140 وەردەگرین. یەڵە دەنگی وەردەگرین پارە بە پەتاتە کودی تەماتە پەتاتە حەماسە برێمز بەلاشە وەرە ئێرە بابە وەرە ئێرە تەماتە پەتاتە کودی بەلاشە وەرە ئێرە پەتاتە کودی تەماتە وەرە ئێرە بەلاش وەرە خوشکم دایکم بەخێر بێن سەرچاو ئەهلا وسهلا سەرچاو ئەهلا وسهلا وەرە ئێرە داچی من پەتاتە دەنگ. ئەوە لۆ تاخیر بووی؟ وەڵا لۆ کاکە لەگەڵ بەنگۆی نیستبووین لۆ؟ وەڵا مە دەنگی خۆمان داشت. ئەی کاکە وامزانی سەر فەتاحە لۆ چ بووە؟ تڕحێو تازە بە تازە هاتە دەنگم دەر. بەڵێ هیچ. ئەرێ کاکە ئەتوو لە چێ نووستی؟ وەڵا لە مارێ لە غورفەی بەتانی بە خۆدا دابوو لۆ چ بووە؟ کورە بابە مە دەنگمان دا و خڵاسیش بوو. زیکۆ! بەڵێ. واسی لێ بینە جارێ. ئەوجە برێ چ؟ چی؟ لەگەر ئەو دەنگدانە مە هەر خەنی بووین خەنی. زیکۆ! بەڵێ. وازی لێ بینە جارێ. ئۆی براکەم ئەوە تو تازە بە خەبەر هاتی ئێمە جادەمان بۆ قیر کرا بەنزین بەلاش بوو کارتی موبایل کورە هەر خێر و خێرات ڕشایە ناومانەوە. هیچ. ئەوە ئەتوو لە کێن دەرنوستی؟ بە دەست بەتاڵی هاتی دەتەوێ دەنگت بدەینێ؟ ئەرێ وەڵا خوشکم. ڕاوەستن ڕاوەستن. اللە اکبر. ئەوە هەمکۆوە کابرا کرازەکە پیشتە زیکۆوە ئەو بەگۆوە. کاک ئەنگۆ لوا لە من دەکەن بەس دەنگم بدەنێ خودا عەلیم وەتان لێ دەکەم پارەی ئەستور ئەستورتان هەبی وەتان لێ دەکەم کاکە سمێنان شەوان خەونی خۆش ئەڵا سمێنان چەند خۆشە خەون وەتە کاکە سەمون و ماست ئەمە هەموو سمێنان دەچم دەکڕم بە شەرەفم بەرێ وەڵا بە غیرەتم بەو خودایە بەس دەنگم پێ بدەن داچی من ئەتو بڕۆ بنوو سمێنان ئەمن پێش دەکەم. ئەتوو دەچی خەیاتی؟ کورە براکەم بەس درۆکە بەخوا کە گەیشتەوێ هەموو شتێ لە بیرەکەی. بابە خەیاتت عایدی من. قڕت حەمل نۆتەکەم بۆ مسکارێ بەکاردەینی وڵا مسکارت عیدی من هەتا شەش ساڵێ بەس دەکەم پلەیستەیشنی دەکڕی؟ بە قوربانت بە 70 پلەیستەیشنی لۆ دەکڕمە تو کاکە چت دەوێ؟ کرێچیمە کرێچی. کورە کرێچی بڕۆ عیمارەی زەوێ خەیات هەمووی تو ئەتوو چە حەلاقت کورە لۆ دەبمە حەلاق هەموو ئێرەی هەموو لۆ دەتراشم ڕام بۆ تو چت دەوێ؟ ئەمن ها؟ ئەم یەک سیارەم دەوێ. کورە بە قوربانم 50 سە مارە زایدی تو بەس دەکەم بدەرێ هەموو تالۆرەکەم. ئەرێ کاکە تو دەرێ لە مەریخی هاتوی ئاگات لە هیچ نیە؟ نا واللە بەنگلادش هاتم. کاکە مادام حەزتان لە مەریخە سەفەرتان هەموو عەیدی من. بەنگۆ! بەڵێ گەورە. فیزایان لەوە گرە. بەڵێ. دیگۆ! بەڵێ. تەیارەیان عەیدی من. بەرچاو. سەفەرتان هەموو لۆ مەریخی. شەش. بەرنامەی وەی وەی حەمکۆ بە سپۆنسەری کۆمپانیای مۆبا بۆ کاغەزی دیوار بەردەوام دەبێت. بەس دەنگم بدەنێ بەقوربانتان بم دەنگم بدەنێ خوشکم وەرە دەنگم بدێ خوشکم وەرە چێوە کاکە وەرە دەنگم بدێ دەنگم بدەنێ کاکە ڕامبۆ ورە جامبۆ وەرە دەنگم بدەنێ وەرە کاکە وەرە بام برام ئەمە پێک بین اتفاقە چی بکەین هەر دەنگێک شاپەچی لە بەنگۆی بدەن. ئەمن قبوڵ ناکەم. لۆ؟ کاکە بەنگۆ با منە تو ئیتفاقە چی بکەین برای من لێی گەڕێ با لە خورت و خۆرێت وەردەن لە خینێت وەردەن ئەو چاوانە شین و مۆر بکەن ئەوانە نیە ئەوانە ملەوەم بکەن بتکەنە قەوز و قۆزە هەر نیە شل و کوتت بکەن لێت گەڕێ وەچی چوینە مارێ دەزانی چ بکە یەک هەفتە تێم هەڵدا وەهام تێ هەڵدا چم لێ دەکەی لێم بکە سێ ڕۆژە ڕۆژێ سێ جار داغم بکە پێش نان پاش نان لە پاش چای بە قوربان ئیتفاقمان کرد بەڵێ. وەڵا وەعدی پیاوان پیاوی وەڵا وەرە کاکە وەرە ئێرە وەرە کاکە وەرە زۆر سپاس خوا خێر بنووسی مەمنون حیاتم زۆر سپاس دەکەم sorry برام لا اعتیادیە How are you? Oh, fine, thank you. زۆر سپاس خوا خێر بنووسی زۆر سپاس اهلا وسهلا اهلا وسهلا سەرچاوم اهلا وسهلا زۆر سپاس وەرە بابە وەرە بێ قانونی بکرە مە بڵێ سێک شاپی پێکاتین ئەتو شەقێکیشی لێدا. لە دەنگدانیش دەتەوێ حەقمان بخۆی ئەوە دووە یەک داکم نەخۆشە نەیتانی بێ شەقەکە ئی داکم ئەی دە های هەیە دە تەواو گەردەن ئازابی سەرچاوە لەوە سەلە سەرچاوە لەوە سەلە کورە بابە وەرە تۆ هێشتا 18 مانگی تەواو نەکریا یەڵە دەی شونی منداری ناکە دەنگ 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 با بدەنە دەنگ دەنگ تیژێ حەیاتم بمدێ تخوا بماندێ حەزم لێیە بمدێ تخوا. هەی عەمرت نەمێژی تەماشا ئەو سەر شکڵەی کە تخوا پێت عەیب نیە. لۆ بەخوای هەر دەبی بمدێ وەرە وەرە بابە هەر دەمەوێ بەخوای هەر دەبی بمدێ وەرە تیژۆلە وەڵای هەر دەبی بمدێ بەو خوایە دەبی هەر دەنگم بدێ ناڕۆم لێرە هەتا دەنگم بدێ دەنگم نەدەی وای لە حالت بەس یا اللە. ئەوە چییە؟ ئەو داناوە شیرە زەلام تو چی دە ئێمە ئەی هەموو ڕۆژێ ها بەس بزانم تو چی دە ئێمە ئەوە توش لێرەی بەڵێ لێرە دەنا وەڵا دەنا تو دەنا توش دەبیم دەی هەردووکتان لە من زۆر واللهی نادەینێ تۆ دەی بڕۆ دەی بڕۆ دەی بشکێنە تخوا گۆتم تخوا بم دێ تخوا دەڕۆ یان ئیستا بتکوژم لا اله الا الله واللهی نادەینێ والله دەم دێ ئەڵێم بڕۆ لێرە دەی. بەخوای دەم دەنێ. بڕۆ ناتدەینە چیەکەی بکە بۆ خۆت. باشە هەر دەمەوێ یەعنی هەر دەمەوێ. هوو لاوە چ بووەوە کوڕە وە هەمکۆیە نابی نابی چ بووە؟ ئەوە بانک پارلەمەنتە ئێ کۆراکە کی تەعجیل بوو؟ واللە هەر هاتنە؟ نابی ئەوە دیسان قەوما؟ ها. لێشیان دا؟ لێدا. چ بووە؟ ئێ کۆراکە کی ماش. معاشیان دا پەرلەمان بۆ یەک وەرەقە؟ ئێ کۆراکە. ئەرێ من یەک پرسیار لە تو بکەم بەنگۆ. بەڵێ. سەد دۆلار لە بەنگلادش چەندە؟ وەڵا زۆرە. زۆرە okay. ئەمن ئیشەکەی خۆم دەدەمە تو لەبەرئەوەی سەد دۆلار تەماشەکە. بەڵێ. ئەگەر سەد دۆلار بی مانجێ دەکا 1400 دەبن 400 دەکا 4800. بەخوا یەک تاقم قە نەفەسی پێ نایە ویشێ ئەمە ویستم لۆ خۆم خۆم دەرچوێنم بەلکو ئێه لۆ خۆم خانیەک قەسرەک شتەک وەنیە لێدە عەلۆ برنجە وەنیە کە کاکە ئەتو لە جیاتی من ئەو سال ئەتو ببە ئەندام پەرلەمان ئێرە ئینتخاباتی دابێ ئەزان لە بەنگلادش باشە کاکە زۆر سپاس مەمنون خوا حافیز. راکی خوا حافیز کاکە. گشتی لە لەبەر بەرژەندی پارەکان، لەبەر بەرژەوەندی کورسیەکان، لەبە بەرژەوەندی میللەتەکەی، ئەمن ئیشی خۆم بەجێ هێشت لەبە بەنگۆی لە ناو پاش بەنگۆ بووە ئەندام پەرلەمان، ئەمن لە بۆ ساڵی دابێ دەممە ئەندام پەرلەمانی بەنگلادیش.